پسندکردنی پروژه قانونی زیادکردنی پترودلار لەلایەن ئەنجومەنی وەزیرانی عێراق و یۆڕێوەی هاوڵاتیانی دڵخۆش کردووە هاوکاتە ئاماژە بۆش دەکەن زیادکردنی ئەو بودجێ لە دۆلارێکەوە بۆ 5 دۆلار دەبێت هۆی باشبوونی ژێرخانی ئابووری و ژیان و گوزەرانی هاوڵاتیان هەروەک دەستخۆشیش لە ئیداریی پارێزگای کەرکووک دەکەن و هەوڵەکانی لەوبارەیەوە بەرز دەنرخێنن داواکاریش بوون لە حکومەتی هەرێمی کوردستان هەوڵەکانی بخاتەگەڕ لەگەڵ لایەنە پەیوەندیدارەکانی بەغدا بۆەوەی پرۆژەکە بچێتە بواری جێبەجێکردنەوە دوایوی انجمنی نوێنەرانی عێراق پرۆژە قانونی پترۆدۆلاری لە 1 دۆلار و 5 دۆلار پەسەند کرد بە بۆچوونی هاوڵاتیانی کەرکووک زیادکردنی ئەو بودجێ ئەبێتە هۆی باشبوونی ڕەوشی ئابووری سەرجەم ئەو شارانەی بەرهەمهێنەری نەوتن و بەرەوپێچوونیان لە سەرجەم ڕووەکانەوە دەستخۆشیشیان لە ئیدارەی کەرکووک کرد لە بەرامبەر ئەو هەنگاوانەی ناوێتی بۆ پەسەندکردنی ئەم پرۆژەی و داواکاریش بوون حکومەتی هەرێمی کوردستان هەوڵەکانی خۆی بخاتەگەڕ لەگەڵ لایەنە پەیوەندیدارەکانی بەغدا تاوەکو پرۆژەکان بچێتە بواری جێبەجێکردنەوە دەستخۆشی لە پارێزگاری کەرکووکەکەم بۆ ئەم هەوڵەی کە داوێتی بە کە پارەی نەوتەکەمان زیاد بکات لە دۆلارێکەوە بۆ 5 دۆلار بەڕاستی ئیشێکی زۆر باشی کردا و داوا لە حکومەتی هەرێمی کوردستان ئەکەین بە توندی ئەو کتابەی کە کراوە بۆ بەغدا ئیسفادەیەکی باشی لێ وەرگرین بۆ ئەوەی کە پەسەند کرێ ببێتە 5 دۆلار ڕاستی من پێم شتێکی باشە کەم پارەی پترۆدۆلارە لە 1 دۆلارەوە ئەکرێ بە 5 دۆلار بێگومانە مە خزمەتێکی زیاتر بە شارەکەمانەکەوە ئەتوانین لە چەندین ڕوو پێداویستیەکانی خۆمانی پێپڕۆکەین لە هەرج ڕوویەکەوە بێت من داواکارم لەلایەنە بەرپرسارەکان لە هەموو لایەنە کوردیەکانی کەرکووک لە پەرلەمانی عێراق پاڵەپەستۆی زیاتر بخەنە سەر لایەنە کانی دەسەڵات لە پەرلەمانی عێراق تاوەکو ئەو بڕیارە بە تەواوی بچێتە بواری جێبەجێکردنەوە و ئەو بڕی 5 دۆلارە سەرف بکرێت هاوڵاتیان ئاماژەیان بۆ ئەوەش کرد سەردەم ئەو شارانەی نەوتیان تێدا بەرهەمدەهێنرێت مافی خۆیانە ئەو بڕە پارەیە وەربگرن چونکە دەرهێنانی نەوت ئەبێتە هۆی پیسبوونی ژینگە بەڵام شاری کەرکووک سەر ڕای پیسبوونی ژینگەکەی دانیشتوانەکەشی ماوەی 35 ساڵی حکومەتی بەعث ڕوبەڕووی دەربەدەری و نەهامەتی زۆر بوونێتەوە دەستخۆشی لە پارێزگاری کەرکووک و ئەنجومەنی پارێزگاری کەرکووک دەکەین کە هەنگاوێکی ئەوها بە سوود زوو هەنگاوی بۆ بنەن بۆ ئەوەی کەمێک لە شان باری شانی خەڵکی سوق ببێت و کەمێک لە یەش و مێنەتەکانی خەڵکی کەرکووک سوق بکرێت هەروەها هەموو پارێزگاکان حەقی خۆیانە کە هەر پارێزگایەک کە نەوتی تیابێ پێویستە هاوکاری باشتر بکرێت بەڵکو زیاترش لە 5 دۆلار بێ بۆ ئەوەی خەڵکی ئەو پارێز گایە هەست بە بوونی نیشتیمان بوونی خۆی بکە خەڵکی شاری کەرکووک ساڵەهای ساڵە شەقی نەوتە خۆین پێم وایە ئەگەر دە دۆلارش بێ بۆ شاری کەرکووک ناکاتە ئازاری یەک ساڵێکی خەڵکی کەرکووک کە مینەتی زۆری شێشتووە لەسەر ئەم نەوتەی کە لە شارەکەمانە هەیە بەنسبەت بودجەی پترۆدۆلار کە لە 1 دۆلارەوە زیاد دەکرێت بۆ 5 دۆلار بۆ ئەو پارێزگایانەی کەوا نەوتیان لێ دەرهێنرێت بەڕاستی مافی خۆیانە چونکە ئەمانە زەرەنمەند بوونە لە چەند ڕوویەکەوە بە تایبەتی لە ڕووە ژینگەییەکەوە بۆ بە تایبەتیش بۆ شاری کەرکووک کە 2000 زەرەنمەند بوون لەبەرەوەی خەڵکی ئەم شارە جیالەوەی کە لە ڕووی ژینگەکەوە زیانیان پێگەیشتووە و لەو ڕووەشەوە کەوا ئەم خەڵکە خەڵکێکی دەربەدەر و ئاوارە بووە لەبەرەوە مافی خۆیانەکەوە ئەمە زیاد بکرێت لە ڕووی ئابووریشەوە ئەمە ئەبێتە هۆکاری ئەوەی کەوا خەڵکێکی زۆر لە بێکاری ڕزگار بکا بە پێی پرۆژە قانونەکەی ئەنجومەنی نوێنەران لە بەرامبەر هەناردەکردنی 1 بەرمیل نەوت پێویستە بڕی 5 دۆلار بۆ ئەو پارێزگایانە تەرخان بکرێت کە نەوتیان تێدا بەرهەمدەهێنرێت بەڕای هاوڵاتیانیش بودجەی پترۆدۆلار لە ماوەی دوو ساڵی ڕابردوودا لە سەردەستی دکتۆر نەجمەدین کەریم پارێزگاری کەرکووک و ئیدارەکەی خزمەتی بەرچاوی بە شارەکە گەیاندووە و زیادکردنیشی هۆکارێک دەبێت بۆ کەمکردنەوەی بێکاری و پێشکەشکردنی پرۆژەی زیاتر پێیان بۆیە داواکارن پەلە بکرێت لە جێبەجێکردنی ئەو پرۆژەیە کەڕۆ محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک